بەناوی خودایی بەخشندەی میهرەبان. بەڕێزان و خۆشەویستان، زانستخوازان، گەنجان و لاوان، ئەی ئومەتی پێغەمبەر صەڵی الله عەلەیه وسەلەم، بەڕاستی ژیان لە ژێرسەیبەری قورئان، ژیان لەگەڵ قورئان نیعمەتێکی زۆر گەورەیە، بەڕاستی تام و چێژی خۆی هەیە. بۆیە ئەو تام و چێژە هیچ کەسێک هەستی پێ ناگا، هیچ کەسێک تێی ناگا مەگەر کەسێک خۆی لەگەڵ قورئان ژیا بێ، خۆی دۆستی قورئان بێ، خۆی نزیک بێ لەگەڵ قورئان، نزیک بوون لەگەڵ کەلامی خوا، لەگەڵ قورئان نزیک بوونە لە خوای گەورە سوبحانه وتعالى. بەڕێزان، بەڕاستی ئینسان چەند شارەزا بێ لە قورئان، ئەوەندە زانستی زیاتر دەبێ، ئەوەندە نزیک دەبێتەوە لە خوا، ئەوەندە تەقوای زیاتر دەبێ، ئەوەندە گێچەکانی ئیمان بەرەو بەرز دەڕوا. بۆیە بەڕاستی شارەزابوون لە قورئان یعنی ئەوەی کەوا ئینسان بخوێنێتەوە، دوای تێی بگا، لە پاشان کاری پێ بکە، واروەها لێی ور ببێتەوە، بزانی لە کوێن دەری ئەو ئاەتێ تاکو جێبەجێ بکە. خوای گەورە سوبحانه وتعالى دەفەرموێ: ئەفەلا یەتەدەبەڕون القورئان ئەم عەلا قولوب ئەقفالوها. بەڕێزان و خۆشەویستان، ئێمەش بۆ ئەو قوفلانە بکەینەوە تا باشتر و چاکتر لە قورئان بگەین. باسی لە چەند وانەیەک باسی زانستەکانی قورئان دەکەی، ئەویش لە شەرح و لێکدانەوەی مەنظومەی ئەزەمزەمی، کەوا زانایەکی زۆر بەڕێزە، کەوا لە 157 دێرە شعر باسی زانستەکانی قورئان دەکا، لە پێناسەی قورئان و لە هەموو ئەو بابەتانەی کەوا لە ناو قورئانی پیرۆزدایە، لۆ زانستخواز، لۆ ئەهلی قورئان، بۆ ئەوی باشتر لە قورئان بگەن، ئەو زانە بەڕێزە ئەو بابەتانەی کورد بکردەوە بە دێرە شعر باسی کردووە. ئێمەش دەینە خزمەت ئێوەی بەڕێز بە ئومێد و ئاواتی ئەوەی کەوا باشتر و چاکتر لە قورئان بگەین، ببینە دۆستی قورئان، لەگەڵ قورئان بژین و هەروەها قورئان ببێتە مەنهەج و پەیڕە و پرۆگرامی هەموو ژیانمان.